بەڵەبەڕزان بۆ قسەکردنی زیاتر لە بارەی بەرەنگاربوونەوەی توند و تیژی دژی ژنان و وەبارودۆخی ژنان لە هەرێمی کوردستاندا نەجیبە مەحموود چالاکی بواری ژنان لێرە میوانمە. نەجیبە خان بەخێر بێ، سوپاس بۆ ئامادەبوونی لە بەرنامەی وچاندا. ئەگەر لەوە دەست پێ بکەین بارودۆخی ژنان لە هەرێمی کوردستانە لە چ دۆخێکەوە ئەو توند و تیژیانەی بەرامبەر بە خانمان یاخود بەرامبەر بە ژنان ئەکرێ، تا چ ڕادەیەک مەترسیدارە؟ بێگومان سەبارەت بە بارودۆخی ژنان لە هەرێمی کوردستان لە راپۆرتەکەی بەڕێستان ئیشارەتی پێدا کە مەسەلەی ڕێژەی ئەو ڕێژەی کە توند و تیژی بەرامبەر بە ژنان کراوە یاخود کوشتن هەیە یان سکاڵانێ کە تۆمار کراوە کە خۆت دەزانین لەم کۆمەڵگای هێشتا ببوونی شەرمەوە عیبە ڕەنگە بەشێکی زۆری لەو سکاڵانە تۆمار نەکرابێ یاخود خەڵکانێکە بێ نەیتوانی بێ باس لە کێشەکەیکە. بەڵام بەپێی ئەو راپۆرتانەی کە تاکۆستا لە ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی یاخود ئەو ڕێکخراوانەیکە لە بواری مافی مرۆڤ کار دەکەن، ڕێژەی توند و تیژیەکان زۆر لەوە زیاترە و بێگومان ئەو توند و تیژیانە بە شێوازی جۆراوجۆرە، بەشێکی لە ناو خێزانەکانە، بەشێکی لە ناو کۆمەڵگایە، بەشێکی لە ناو دام و دەستگاکانە. مەسەلەی تەحەڕوش ئێستا خۆت دەزانی یەکێکە لە دیاردە مەترسەکان کە هەتا لە ناو خودی دام و دەستگاکانی ڕاگەیاندن یاخود دایرەکان یاخود چوزانم لە ناو زیندانەکان ئەمانە بوونی هەر هەیە کە بەشێکە لەو کێشە گرنگانەی کە ژنان نەیانتوانیوە باسی بکەن. ساڵەهای ساڵە لە سەر جەمبۆنەکان و تەنانەت زۆر جارکە بۆنش نیە چەندین چالاکی و کۆڕ و سیمینار و دیبەیت و بەیاننامە و تۆپەڵە لەم شانە بەڕێوە چێ بۆ دابینکردنی خود دەستەبەرکردنی مافەکانی ژنان. بەڵام بۆچی تا ئێستامانە هەمووی وەکو ئیبری سەر وەرەقەیەک ماونەتەوە و هیچ هەنگاویشی کردداری نەنراوە بۆ ئەوەی کە بتوانرێت مافەکانی ئافرەت بەتەواوی پسەپێنری یاخود ئەو یاسانەی کە هەیە دژی توند و تیژی ئافرەتان بەتەواوی کاری پێ بکرێت؟ ئەزانی هەمومان لەم وڵاتە ئەژین یان ژیاوین ئەزانین کە هۆکارەکانی چییە. بێگومان بەشێکی دەگەڕێتەوە بۆ ئەو بارودۆخە سیاسی و شێوازی سیستەمی حکومڕانی لە هەرێمی کوردستان لە چه ئاستێکدایە. بەڕای من هەموو ئەو شتانی کە دەکرێت زیاتر لە پێناوی چالاکیە، لە پێناوی بەڕێکردنی ڕۆژەکان و بەسەرکردنەوە کات بەڕێکردن و هەروەها سەرقاڵکردنی کۆمەڵگا و بەتایبەتی ژنانە. ئەگەرنا ئەگەر بەڕاستی دەسەڵات باوەڕی بەوە هەبێ کە گرنگە کێشەکانی ژنان چارەسەرکایە خۆ کێشەکانی کۆمەڵگا، بێگومان ئەمە کێشەی بە تەنها ژنان نییە، هی کۆمەڵگایە، هی خێزانەکانە، هی ژنان و پیاوانە، چونکە دوجار ژنان و پیاوان بەیەکەوە لە ناو کێشە و مەعانەتان نەدادەژێت. بەڵام ئەگە باوەڕی بە قەزەکە هەبووایە، بەڕای من ئەو هەموو کۆنگرە و کۆنفرانسانەی کە ساڵانە بودجەیەکی زۆر تەرخان دەکەن بۆ مەسەلەیە لەگەڵەوەی کە خەڵک ئێستا لە قەیرانێکی گەورەدا دەژی، ئیمکانیەتی مادی زۆر لاوازە، ئەمانە بەشێکن لە هۆکارە گرنگەکان کە ڕادەی توند و تیژی لە ناو کۆمەڵگادا تەشەنەی کردو و زیادە. لە جیاتی ئەو پارانەی کە بۆ ئەوە سەرف دەکرێت، ئەو بودجەی بۆ ئەوە تەرخان دەکرێت، دەیانتوانی لە دوو ڕێگای زۆر ئاسانەوە ئەو کێشەیە چارەسەر بکەن. یەکەم دەرکردنی یاسایەکی مەدەنیانە و دادپەروەرانە بێ کە مافی تاکەکانی کۆمەڵگەی تێدا پارێزراو بێ، لە لایەکی تر ئاڵوگۆڕ لە سیستەمی پەروەردەدا کە تۆ بتوانی لەوێوە ئەو زهنەتی یاخود عەقڵەتی پیاسالاریە یاخود جیاکاری ڕەگەزێ لە ناو کۆمەڵگەدا بەدرێژی باسی دۆخی پەروەردە بکەینەوە چۆن بتوانین ئەم کلتورە نیان. بەڵام ئەگەر سیرکەین لەم هەڵمەتەیە بە تایبەت لەم ڕاکە 25 نۆڤەمبەرە ئەندام پەرلەمانەکان، کەسانی سیاسی، کەسانی حکومی، هەمویان یەنە سەر تیڤیەکان و بەردەم میدیاکان کۆمەڵە قسەی قەبەقەبەکەن بە سەبارەت بە مافەکانی ئافرەت. بەڵام بۆچی تا ئێستا ئەندام پەرلەمانەکان نەیانتوانیوە بە یاسا ئەمە بچەسپێنن کە هەموو جۆرە توند و تیژیەک بەرامبەر بە ئافرەت سزاکانی ئەوەنە قورس بێ کە کەس نەتوانێت لێی دەرباز بێ و کەس نەتوانێت داڵدەی ئەو کەسانە بات کە توند و تیژی بەرامبەر بە ئافرەتانەکەن. بۆ نمونە خۆمان ئەم حاڵەتانەمان زۆر بینیوە بەداخەوە کە کەسێک ئافرەتی ئەکوژە یاخود توند و تیژی بەرامبەرەکە لە بەرامبەر ئافرەتەکە کە پەنابەتە بەرشەڵتەرێ، دوجار کەسەکەوی کە توند و تیژەکەی کردووە چێتە پاڵ ڕیس عەشیرەتە یاخود بەرپرسێکی باڵا یا مەکتەب سیاسیەکە هەرچیەکە ئیتر یاسا دەستی پێی ناکات. دیارە خۆت زۆر باشتر لە من ئەوە دەزانی کە ئێمە ئەگەر سەیری پێکاتی حکوومەت بکەین یاخود پێکاتی پەرلەمان بکەین دەزانین بە چ شێوازێکە خەڵکەکە کاندید دەکرێت و دەچێتە پەرلەمانەوە لەسەر حسابی مەحسوبیەتە یاخود نزیکی لە بەرپرسە یاخود نزیکی لە دەسەڵاتە.
همو مرجني همو كساني ياخد جواني رخصارة يعني ما نبدأخوا همو كاريغاري خوي هيا لبروا حتى لا عندنا برلمان كان مسألة جن نبو تقضيك بجديش من ناحقيناكم لبران بر أو كساني كتونة برلمان بشيكي زوري هولي داوا كاري كردوا بلام دتوانين بلين أو كسانا ببنجي دستش مردري و نان تواني ودنجي كي بهزبن لنا برلمان ياخد باور با عندنا برلمان كان يتر بكن بۆ ئەوەی بتوانن پشتگیریان لێ بکەن. دواجار هەموو ئەوانە لەلایەن هێزێکەوە حزبێکەوە ڕاستە دەکرێت و گومانی تێدا نیە کە عەقڵێتی ئەو حزبانە بەرامبەر بە ژنان چۆنە. ئەگەر ئەو هێزە ئەندام پەرلەمانەکەی ئاراستە بکات بۆ ئەوەی پێداگری لەسەر مافەکانی ژنان کە لایەنی کەم لەناو پێڕۆ و پرۆگرامی خۆی ئالگۆڕێکی دەکرد لە مەسەلەی ژنانە بۆ نمونە ڕێگەی دەدا کە ژنانێک بە نیسبەتێکی باشتر بگەنە ئەندامی سەرکردایەتی بۆ ئەوەی کاریگەریان لەسەر سیاسەتی حزبەکە هەبێت. بەڵام ئایا ئەمە بوونی هەیە نەخێر ژنانێکی زۆر هەن لەناو هێزە سیاسیەکاندا بەڵام هەموومان نەزانین کە بەشێکی ئەوانەی کە هەڵوێستیان هەبێت ناگەنە سەرکردایەتی یاخود ئەوانەی کە دەچنەوێت تەنها شکلین ئەگەر تۆ نزیک بی لە بەرپرسێک یاخود لەسەر بنەمایە کە تۆ خێزانی شەهیدی یاخود ڕوخسارە یا هەر شتێک ئەو شتانی کە باسی دەکەن بەو شێوەیە دەچێتەوە نەیانتوانیەوە بەداخەوە دەنگێکی بەهێز بنەوە و ئالگۆڕە دروست بکەن. ئەستا ئەگەر بینە سەرباسی کلتورە ئەمە ڕاستییەکە ناتوانین خۆمانی لەلا بین کە کۆمەڵگای کوردی کوردستان یاخود ڕۆژهەلاتی ناوەڕاست بە شێوەیەکی گشتی پیاو سالاریە کلتوری چ پیاو سالاری بەسەریدا زاڵا چی بکرێ بۆی کە بتوانین لە بنەڕەتەوە لە مەودوا جۆرێک لە جۆرەکان تاکان ڕابێنین لەسەرەوەی کە هیچ جیاوازیەک نییە لە نێوان نێر و مێدا و بە هەمان شێوەی یەک مافیان هەیە و بە تەواوی مانا لە زۆرەوە یەکسانن. ئەزانی ئەگەر باس لە ڕێگە چارەسەر بکەین ڕێگە چارەسەر زۆرە هەرچەندە زۆر زۆر زەحمەتە لەم کۆمەڵگا شێواوە کە خۆت دەزانی نە سیستەمی پەروەردە سیستەمی پەروەردەیە نە بارودۆخی کۆمەڵایەتی نە بارودۆخی ئابووری نە بارودۆخی سیاسی نە بارودۆخی ئەمنی نە بارودۆخی فەرهەنگی هیچ لەوانە ڕەنگە یارمەتی دەرنەبێ ئەگەر بتەوێ بڵێ بە تەواوەتی دەتوانێت و کێشەیە چارەسەرکەی بەڵام بێگومان دەبێت لە شوێنێکەوە دەست پێ بکەی هەنگاوێک بنێ بۆ دۆزینەوەی ڕێگە چارەسەر جا وەکوتە مەگەر یاسایەکە بێ بێگومان مەرجنی هەموو یاسایەک بتوانێت دادپەروەر بێ بەڵام یاسایەکی دادپەروەرانە بێ کە لەسەر بنەماکانی مافی مرۆڤ بێ و ژنیش وەکو هەر تاکێکی تر لە کۆمەڵگەدا یەکسان بێ و جگەلەوە لە سیستەمی پەروەردەوە زۆر زۆر گرنگە لە سەرەتاکانی لە قۆناغەکانی بەخچەی ساواییەوە تۆ دەست پێ بکەی ئەم عەقڵەتە لەناو کۆمەڵگەدا نەهێڵی عەقڵەتە پیاسالاری بێگومان خێزانیش هەموو کۆی خێزانەکانن کە ئەم کۆمەڵگایە پێک دێنن بەڵام ئەوەی کە زۆر جار ینی بەشێک لە ئەرکەکان فڕت دەدرێتە سەر خێزان من ناڵم خێزان ڕۆڵێکی گرنگ نابینێ بە تایبەتی ژنانە گەردایکن دەتوانن مناڵەکانیان بەبێ جیاوازی پەروەردە بکەن کە ئەو جیاکاری ڕەگەزیە نەهێڵن بەڵام دواجار خۆش دەزانی کە ژنانیش لەژێر کاریگەری و کولتورن بەو سیستەمە پەروەردە دەکرێن کە ئەم عەقڵێتە لە ناویاندا ئەگەر ڕاستەوخۆ بێیانە ڕاستەوخۆ بێ هەندێک جار بە ئاگا بێ یا بێ ئاگا بێ ئەم کولتوریان بەرهەم هێناوەتەوە بۆیە لێرەدا کۆمەڵگەی مەدەنی یاخود سیستەمی پەروەردە یاخود سیستەمی حکومڕانی بە شێوەیەک لە شێوەکان نەیتوانیوە ئەو کاریگەری هەبێ کە ببێتە هاوکار بۆ ئەو خێزانانی کە ئاستی ڕۆشنبیریان لەو ئاستە نیە نەژ بە خەمەڕەستان تەجروبەی ژیانی ئەوروپاشان هەیە و کوردستانیش بە هەمان شێوە ئەگەر بتوانین دۆخەکە بەراورد بکەین چۆن باوڵێن لە ئەوروپا ژرن گەیش بەوەی کە بتوانێت تا ڕادەیەکی زۆر مافەکانی بەدەست بێنێ ئەگەر چی زانی توندوتیژی بەرامبەر بە ئافرشتێکی جیهانی و لە وڵاتانی ئەوروپاشا هەیە لێرە خانمان خۆیان تاچن ئەتوانن ئەم زمینەیە بۆ خۆیان فراهەم بکەن ئەزانی خۆ ئێستا هەر ڕۆژی 25 نۆڤەمبەر لەو سەرچاوەکەی لەوە هاتووە کە لە یەکێک لە وڵاتانی ئەمریکا کە توندوتیژی بەرامبەر بە سێ ژن کراوە لە ئێستادا ئەمە بۆتە ڕۆژێکە کە ڕۆژێکی جیهانیە یاد دەکرێتەوە و دژی دەوەستێتەوە واتە لەسەر ئاستی ئەوروپاش ئەگەر سەیری بکەی
تندو تیجی هب و ولاستش ده هی نتوانی بلینیا بلام بو شوازی ایرانی بگمان به هیچ شوایک براورد نکره مثلا تندو تیجی و که هر مروف کاینه که رنگ قابلی و به حلب که اما هی بلام لیرا کشکا و یک رنگ جوازی که لوا لیرا لحالت و درچو بوتا بدیار ده بلام لیرا رنگ به حالت به حالت اونجا شوازه که شوازی تندو تیجی جوازی هی بانمونه لیرا جنده کجری لیرا نوی شرف رنگ لأساس دا کشهی که کمالایتی نبیتن کشهی که چوزانم لسر لانی آبوری بیانشتی که تر ببالام اما لبروی کلتوره کمان کلتوری که پیاو سالاریا یارمتی داره با اوی او تومتا بشیوازک ببستی تو بکشهی که کمالایتی چون که باسان تر کمالگا لدورده گره تو جنی پیتاون بردکره بلام لوی اوانیه یعنی لوی شوازکی جواز اگر تون دو تیجیش بکره جام لحر روی کهو به بلام به هوی شرف اوانیه لیر خانمان چون اتوانن زمینه یک بخوان فراهم بکن و تا خوی اندز بم شرشا بکن که ایتر بسا تواو نبه تون دو تیجیم برن بر بکره ازانی که بسی براوردی اروپا کرد لاروپا دا سیستم کشی ارمتی درده یعنی لگل وشا لیر نارضایتی هیا بلام اگر براستی و نارضایتی هنه نارضایتی که جدی بین همه وجنانی که خوانی هلوستو بید و رای خوانن پیوست سرطا لناو هز سیاسی کانی خوان دا هلوست بر بگرد با نمونه اگر بس لبزوتنوی گوران بکن بزوتنوی گوران اگر پابندیش به بول سطا بیستو پینجا که استا کانال خوتانه بایی و بنمونه دیرما لسطا بیستو پینجا که پابندیش به بلام دبی بزانی ل لأساس دا تاچن بایخی با پرسه دا و کلم سال با سال کتر با کنفرانس کتر با حلب جاردن کتر چندی جن پر زیاد بکره زیاد بکره تنها او نبیله برای او رژه دندراوه یعنی تو گرنگه او رژه با پابند بونه بلام تو لیوی و تاککان پرورده بکی به جنو پیاوه و قناعت به پیاوه کن به هنی که دبی رگه بدره به جنکان بین ممارسه ما فی خواه هم کن لروی سیاسی و لیوی شو دتوانن پلان دانن با چارسر با چشه کمالایتی کن یا خود چشه عبوری کن یا چشه فرهنگی و روشنبیری لنا کمالگاده بای برای من دبه او جنان رازی نبن با شوازه معاملهی که لگل یانده دکره یا خود پوست تکیم پیده دره واتم بسی برازه بشه که سری چی حکاره که اوی که جنان کمتر بجداریان پیده کره لکه سیاسی حکمرانی کنه بگو من کمتر بجداریان پیده کره یا خودوانی که بجداریان پیده کره او کسانه نین که قضی جنیان با قضیه یعنی قضیه جن کشه که هاتون بچوکیان که دو تو لکشه که کمالایتا بلام لأساس دا قضیه جن قضیه که سیاسیه به تنها کمالایتی نیا سیاسیه بلام کمالای که کاری کمالایتی و جوازی رگزی امانه هم با وکو پاسا و با هنه و تو بایی بتوانن لو رگه و جنان دستمو بکن یا خود پراویزی بخن دوری بخن و لبریار گرنگکانی کمالگه بله لیش لحوالکان امانجا با کرابو که لماوی حوصاله لحریمی کردوسان دا 808 جن کجراو و خویان کشتوا همو ام امارانه اکره امو کو زنگی چی مترسی دار به بوی که روش به دوی روش دو خیجنان برو خرابتر رو ازانی یک اکلش یا خود پیچانه که راسه بله. رنگل مو دو خیجنان برو باشر برو ازانی یک گلشتکانی که من بخوام با مترسی دزانم اوه یک دا سالات یک بخوی سالانه لرگی نمو دزگاکانی و امرانه بلا دکتو بلام هیچ پلانی کنی با چهر سری اما بو خو یک کله کار ساتکان کده صلات که حزب کار ساتکین آقا آیا بلاکرنوی امر لپناوی او یک بل امر ل لای خودوګه کس کی اسایج بل مال خود دتوانی جردیک بکیتو امشتا ل لای خود تو مارکیتو بلایکیتو بلان ور تو استا امروک ل هاولیر ل پایتخت هاولیر کو کنجمنی خانمان یدی کن کردو تو و تاری سرو کی حکومت و تاری انجمنی خانمان و تاری نظام چی کم بخوم براستی دعوت بوم بلام کبیرم کرده و باشه من پسیم جویل چی و تارک بگرم اگر سرکی حکومت بیوه که بیوه رگ چاره سر بدوزه تو خو حکومت بخو یکی که لرگ گرنگ کن نهیل یاسا بگاره نهیل سیستمی پرورده گشب که خو هر لام رو که 25 نوومبر یا سا
دو هفته دبی پلان دادن بوی چون او یادب کنه و لهمان کد خندکرانی کچانی زنکوکانی بشی نو خود تو نتیجه هم برام برده کری به قجره ده که جره اما بو خوی باشترین والا ما کبلی تو امرو هاتوی ده توید چی بمن بلی لبیس پنجی نوفمبره و تاری سروکی حکومت دیوی چی بنا توی گرتو کن بلی بو چی تو پلاند نبو لپاره و تاکوی استا پیم بلی چیت کرد با قضی جنال بپیچوانه و هاتون تناند رخراکانی کوملگی مدنیشیان قطیس کردو لوی که آیا اگه پروژه که هبه بتوانه کار بکنه یا کار نکا یا خود تا چند قضیه که به جدی ورده گره من برای من یکی اگلا ها کارکانی جوایه که او رخراوانی که هشم به نوی کاملگی مدنی لپه نوی پروژه کرده که نگ لپه نوی قضیه اسامه بحثی بله. اوکین خود زنی که لا ماوی را بردو دا بتای بتی لسرطه دو زارکان و کتای نوتکان کاملگی که بون رهندکان که کاملگان عراسه یکت نخبه یکی روشن بیر بون و کاریگری که زور باشن تناند لسر سیاسی کانی شب و دواتر ام نخبه نما آیا سمیش لفراخه کانی که نخبه نیه کاملگا عراسه بکا یا خود کاملگا بجورگ لجورکان پرورده بکا و کاملگی کردی برو پرتوازی که زور روش و مشخو کاری ببوی که دو خیشن روش لروش خرابتر به زنی که گران اگر است سریب که براستی خلقی نخبه و خلقی دلسوز دار ماولنا و کاملگا بلان بدن خواه خلق گندلکو او کسانی که بازرگانی به قضیه که وده کن زیادتر بارزن دیارن لنا کاملگا چون که اوانی که قضیه که وکو قضیه که مبدئی درفتیان بان رخصاوی یا خود رگی پینادری یا خود اگر کاریش بکا به همو شوی گرگری لبردم دکن با اوی کاریگری خوی داننه لبرو من براستی دیم بلگم هی و کاریشم کردو اشتگ نیه بلم لگرفانی خوم دادم خلکه که استا لیرلم کاملگایا کار دکت و رولی پیدا دن و بودجه با ترخان دکره و دیهن نپیشه و دیهن اصینن لکات یک داگر دادگاه که عدیلانه ها به اوانه به دادگاهی بکرن لسا قضی جنو لسر مافی مروف که تجارتیان به قضی که و کردو که هاتون پیشیلی مافی مروف لناو رخ روکنی او دکره و پیشیلی جنان مافکانی جنان لناو رخ روان دکا کراوه اما معنی اونیه من قصال یعنی بگشتی قصب کم بلام ام نمونانه من زور زوره لبرو تا اوانه لناو کمالگا ده درفتیم با برخصه و او امکانیت مادی لبردستی او هیز سیاسیانه و با عرضی خویم بکاری بینن براستی زور استم بتوانی الگورک درست بکه حوران ممن که اتکا لکوتایی نزیگ بوتو من اگر بم پرسیاره کوتایی با گفتو با کمان بینین لدوی سرحالدان قیرانی در ایوتار را دیگ زیادتر خانمان هاتن میدان و شان بشانی پیوان ایشکن و خوان ابن خوانی عبوری سر بخوان ای اکره اما با هنگاوی که دلخوش کرسی که این یا خود نخیر اما ظلمی که تره لخانمان اکره که هم ایشی داره و هم ارکی مالوشیان هر پی اکره ازانی یکی گلشتا که من زور قناعتم با واحیا که جن گرنگا لدره و کار بکا بو چی بو یکی لروی آبود یا سر بخو بی لروی فکری شو سر بخو ده بی دتوانی خوانی بر یاری خوی بی اما بلام به سیستم که یارمتی در بی کومالگ ارکه لسر جن کمی کاتا و با نمونه خول اروپا همو کسی کرده که با جنو با پیا و تناند دابین کردنی بی جیوی خیزانیش با شراکت دیکن بلام لگل و سیستم یارمتی در کشه منالی نیا کشه نشتجی نیا کشه کومالشتی نیا اما معنی اونی بلام بطواتی نیا رنگ هبه بلام امکانیت دارین کرا و بای اوجنه هم دایگ به هم لدره و کار بکا و مسئولیتی و بلام لگل وشا او کسانی که لگل گده جین لنا و خیزانده یارمتی در بن بای مسئله کار کردنی جن برای من هر لپش اوی که جاواز شو او خانمه که لاروپا ایشا کار لشونی که عرکش یا سوده و هیچ ترسی اکنی لوکتون بگمان بگمان هز با امان دکا لبروی زمانتی هیا تأمینی هیا لسا کار اوی که لیره بارزو خو یک کانال کات و دوائی دای خاصت کار من بکار دکا ببی اوی هز با برپرسیاریتی بکا بجی انسان لکیو دا لیوه امن نیه لیوه او برپرسیار او کسی که داری دکا دبی تأمینی جیانی بکا یا خود سیستم که تعویزی کات و مسئله کار کردنی جنیش براستی اگر است سری که کتیبو شد هیا بحث لجندکا که هر لسر تکانی لسالی بیستکان و چلکان و جن لدر و کاری کردوا بلام با کار با حساب نبا با نمونه لسالانکان یعنی لمالی خوی کاری کردوا نانی کردوا با خلق مثلا لکرتی کتابه تا کاری کردوا یا خود یعنی لبرو چون که کاری جن به هندور نگیره اما دیار نین
دیار نین اگر نه بشه کی زوری خودزانی کسکاری انفعال کن بشه کی بجی خزان جنکن دبینی دکن بلام من لبروی لچورچوی خزان دا بو زور بس نکره به هم دور نگیره بز لیره مثلا قیرانکانیش براستی جاری کتر بوک وسیله بکر هند راوتو است لیره خود دزانی مسئله بیکاری زور زور لناو دامو دزگاه کنه او شنانه که پاریان هیا یا خود امکانیتی که مدیان لجر دستا تناند موقعکه هم بکاری هنن با استقلال کردنی جن لبروی فرصتی کار نیه لیره فرصتی کار نیه یعنی اما نک بتنها بجن بگو من برامبر پیایش ملکه چی دکن برامبر کاملش دینشیا و کامل بلان بتایی بد برامبر بجن زور زور یعنی اما زقه هستی پیدا کری لبروا بردوخی جن چوار قد لسته دا ارکی سرشانی گرانتر بوج گل و هر او جنشه دا چیتو کاری سیاسی دکو لناو کاملگا دا دبی الو گر درست که بله نجیب خان سپاس با آماده بونه لبرنامه او چنده بگو من پرسیارکان زورن و اولا مکانیش به همان شوا اما حالا دین که لسبه یوار جا به